بەڵەبار سلااو دەوێت دیارە سەرۆکاتی پەرلەمانی کوردستان و ڕاگەی ئەندراوێکدا مەشی بۆ کردووکە ڕۆژی چوارشەمە کۆبوونەوەی پەرلمانی کوردستان بڕێوەتە چێ بەڵام تا ئێستا بەرنامەی کاری پەرلمانی کوردستان دەنەداوە ئایا لە ڕۆژی چوارشەمە لەسەر چی کۆبێتەوە من بۆ ئەوی بزانم کە پەرلمانی کوردستان لەسەر چی کۆ دەبێتەوە بەرنامەی کاری دانیشتی پەرلمانی کوردستان چۆنە دەچمە لای سامان ئەحمەد بەرپرسی ڕاگەیاندنی پەرلمانی کوردستان کاک سامان سلااو دەبێ پەرلمانی کوردستان ڕۆژی چوارشەمە لەسەر چی کۆ دەبێتەوە بۆ بەرنامەی کارەکە تا ئێستا چییە ئێستا بەرنامەی کار گەویشتە ماڵپەڕی پەرلەمانی کوردستان و تێدا بڵاومان کردەوە ڕۆژی چوارشەمە پەرلەمانی کوردستان کۆ دەبێتەوە بەرنامەی کار بریتە لە دوو خاڵخاڵ یەکەمیان بریتە لە دەنگدان لەسەر متمانەدان بە بەڕێز کەمال عەبدولحەمید بۆ پۆستی وەزیری سامانە سروشتەکان لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان دووەمیشیان بریتە لە دەنگدان لەسەر پرۆژە یاسای فرۆشتن و بەکرێدانی مایەکانی دەوڵەت لە هەرێمی کوردستان کاکسەمان لە تەناود و بڕگەی تێدایە بەرنامەی کاری دانیشتەکەەوە بڕێر وایە لەم پشدا پەرلمانی کوردستان دانیشتنیەکە ئەنجامدات وڵا پێویستە بۆ ڕای گشتی ئەوی بخینە و پشووی پەرلەمان مانەی داوام نەکردنی پەرلەمانتار و سەرۆکایەتی پەرلەمانی کوردستان نییە تەنها پشووی یاسا دانان ئەگەر پێویستی شکا لە کۆبنەوەی ناسای توان یاساش دەربکرێ گەشتە چی پێویست هاتە پێشە بەڵام دیژنەکان و ئەندامانی بەڕێزی پەرلەمان بەردەوامن لە کۆبنەوەکانی خۆن بەردەوامیش دەبن دەستەی سەرۆکاتی بە هەمان شێوە دەوامی خوان دیدار و کۆبنەوەکانی و ڕایکردنی کاروبارەکانی پەرلەمان ئەنجامی دەدەن و ئەوەی کە پشووە پشووەکە بەو شێوەیە کە باسمان کرد پشووی یاسا دانانە نەک پشووی پەرلەمان و پەرلەمانتارانی کوردستانە باز لەو دەکرێت کە لەم دوو مانگە پشووی کە هەیە چەندانیشتێکی دیکە ئەنجام بدرێت کۆمەڵێ بڕگ و بابەتێ بخرێتە بەنامەکانی دارشتنەوە لەم هەفتەیە دەدەبێت یان دەکەوێتە هەفتەکانی داهاتەوە ئەو جاری ئێستا بەرنامی کار کە دەستی سەرۆکایەتی بڕیارە نەسەرداوە بریتە لەو دوو خاڵە حتمما لەوانەیە کاری بێتە پێشەوە بەرنامەی کاری دیکە بێتە پێشەوە راپۆرتی لیژنەکان تەواوی حتمما دەستی سەرۆکایەتی دەخێنە بەرنامی کاری دانیشتنەکانی پەرلەمانی کوردستان تا ئێستا تەنها یەک کاندید هەیە بۆ ئەو وەزارەتە زەنا و کاندید پارتی دیموکراتی کوردستانەکە نادێتی و سیفیتان دابەش کردووە لە سندوقی پەرلەمانتاران بڵێ ئێستا لە ئێستا داوا دابەشی دەکەن بەسەر سندوقی ئەندامان و سیبیەکە بۆ خودتان دەزانن مەسەرنی پێکەنەری کابینی نوێی حکومەتی کوردستان و دابەشکردن پۆستەکان چێ بەچێ درا و چ پۆستێک بەچێ دراوە دیارە حتما پۆستی ئەو پۆستەش پۆستی پارتی دیموکراتی کوردستانە لە ئێستادا سیفەکان ئەکرچێتە سندوقەکە تا کەمی پێشێستا پەرلەمانتاران دیار نەگەشتوە ئێستا دەنێرن لە ئێستادا کاروباری خوا خەریکن بڵاوی دەکەن و ناو سندوقی ئەندامانی پەرلەمانی کوردستان دادەنرێت بێوەش بڵێ بار ئەوەی کە لەسەر دانیشتنی ڕۆژی چوارشەمە پەرلەمانی کوردستان بوو سیفیەکە وا خەریکن دەیخەنە سندوقی پەرلەمانتارانەوە بۆی لە بەدەست پەرلەمانتارانی پەرلەمانی کوردستان نابێ بۆی بزان دەنگ بەچێ دەدەن و کەسە چێ و پێشینەی کاری چۆن بوو و چی کارێکی کردووە تاوەکو شارەزایی تاوایان لە بەدەستی ئایا لەو باوەڕدان دەنگی پێبدەن یا خودنا پێویستە لە سندوقی سەرجەم پەرلەمانتاراندا بێ کە 111 سندوقە و ئێستا کاروباری پەرلەمان سەرقاڵیەوە بەڵێ هێرش سپاس بۆ زانێرێکەت